MKL ڕاوە یەک دەقەوە بدەمێ ئۆنەر دەمێ ئەوە لیدەرم دایت تەواوە باشە بە دێڵە جارێ لەوە لایڤی کرد تۆ دەبی قسەی بکەم باشە خوافیز ئەهلێن yo what's up bro Hello بڵێ ئی بۆ نامبینی نامبینی چیان ناوم بێنێ على اساس ناوت بینم ناوی چ بوو دایان کینگ دایان کینگ ئیبۆ ناوتات مەسم دایان ناوتات لەلایەن ئیبۆ ئیبۆ قن چی ڕوویدا سڵاو لە بێدارانی شەو کاکە لای بشەوێ نییە زیزۆ مایە شەوێ لۆ شەوێش دەکەیەوە هەر لای لای بە قسەکەم دەکرد ئەو هەموو کرد چ دەکەن هیچ ناکەم دەستەکی دەکرد دیو مافیام لۆ لە تەنیشتە مافیا ئەو کچانە هەموو لێ دەترسێن گوتم گوێمان لێ بوو ئەو هەموو گوێیان لێ بوو ئەهلێن کورە ئازە شینە ئازە ئەرێ کارەبا ناو قەلبی هۆزانم فێرم لە هەمووان ئی بۆ ئەو شەو لایڤ دەکەیەوە کەم دێم دێ زەما بزان چێ هات والله نبي ها دەبی قوتت دەمە بەتەواوی مەلا ستێلۆ لایڤی ئا هەرەوەندە ئاگاتە لێیە یەک تەلەفۆنتان نەکرد یەک تەلەفۆنتان لۆ منیش نەکرد لەوەی گەڕێ لەو تەلەفۆنە من ناکەن لەوەی دەکەم جواب ناداتەوە شەوەکە پێم گوتم ئا سمێنێ ئەمە سەعات دوو هەتا سەعات سەر لەوە نامە لەوەی دەنێرم تەلەفۆن دەکەم جواب نییە ها کا وەرە وەرە لەگە تومە لۆ جوابی من نەداوە جمعی ناوڵای بگوتم ئەو شوی وی گۆ بەڵام سمێ کەس تەلەفۆنێک سەعات دووە تا سەعات چار سەعات دووە تا سەعات چار گوتم بێمە چێندەر بزڵ کاکە پار گەورە خۆ کچکە نییە شانە دەر وڵای سامی دەف دەمەشای سل بەرە وەڵا لەسە بەرە گوندە لایڤی کەم و لە ئەوەی تیکتۆکی وەرە وەرە هۆزە هۆزە لایڤ دەکەم لە تیکتۆکی بە ئیمانت وەرە بابین ڕکلای مەکە کاکە ڕکلای مەکە قەنا سینە فەرز دەبین دوای بڵاو دەبتەوە کاکە وەڵا چووی نامان لە دەرێ ئی بۆ ناوی کوردیش ئیمپایەری بینە I don't know him bro. کەسە چی هۆزانی گوی زیاد ناخۆ بەرامبەر من شتی مامە هۆزانی کرە بەڵگەی نەبی کو قسەی دەکا کات خوا وەرە قودە گەو قودە قودە الله نظام تمای چیە بێ ئەخلاقە فو چیەکە فو ڕۆم چ لەکرە تلۆە کاکە وەزان نەگەری بچێشی جەماعەت. ڕقم یەک ئا ڕقم دوو نا. بە کۆندۆم یا بێ کۆندۆم؟ ڕقم یەک ئەکات دوو یەک سێ چار ناکات پێنج یەک شەش حەفت هەشت یەک وەڵا ئەوە یازدە یەک و دوو نا 13 14 بزان کو دەکۆ خیزاوە. ئەلۆ بێ ئەخلاقی دە قەباکە قەبات سەری جەما دەوە چیەوە بەوە دەرن زەڵامەنگۆ وچی ئیمنە تو قوربە سەری بەخوای ئەوە دەفرۆشێتەوە بە چەندی بفرۆشم 680 680 دلارم پێدایە چەند بەی خۆ دارت یەکسەکەت ئەمە 680 پێدا کێشەی هەیە کێشە ئەو نابێ نە ئیمە نە دیزان تەواو جەماعە ئەسمەریشم نمایە بایدەم بەردەکان نییە بەردەکان شتی غێم شان دەدا غێمان یاردێکسیا کاکە ملاکتان بەخێ بە لوچ نییە کەنادام گۆ لوچ بنێرن بوێر عقل دانیشە بوێر ئانکە سلااو سمەری تۆ دەبینم بە غیلی بە خۆم دەبم تو بە غیلی بە خۆ دەبیان بە من ئێستا dislike ناتە تەمەند درێژ بی زەما هۆزان درێ لایک کەن یەڵە کازۆ یوتیوبی هۆزان چ تێلۆ کازۆی تخوا کازۆ what the fuck نا what the fuck کابرێ دووبارە کەوا لێبی ها جەماعەت هۆزان لە ئانگلێکەوە ئەنگڵێکی سێکسیەوە یاڵا جەماعەت لایک کەن دەی لە بۆ هۆزانی بیگەنە سەد لایکی یەکەم دەست سڵاو لە تۆ ئینجا بڵێ ڕێباز سڵاوتان یەکات please لە ڕێباز کەس سەبی نەکردی ناوم بێنە نالی ئەوە ناومە نای ئەوە golden ە بەڵێ مامۆستا وەم view م بکەن لە چیان دەم لەوەی دەم سڵاو ڕێز جەماعە بەخێراتن گیانەکەم ئێرە کافتریای golden ە ڕێکلامە چ بکە سەبیعی ڕێکلام خۆ دیارە golden لە ناو ئیسکانیە بەرامبەر حەدیقەی بروسکیا دەیبینن جێکی ڕاقی جەماعەت لوکوی بۆ دێنە ئێرە هەمویان برادری خۆمانن ئەگە دێنە ئێرە سەر هەردووک چاومان جێتان لێ بوو جەما وەرن بەناوی ئی بۆی وەرن ڕوبعک داشکانە چەند ساڵی بیست و قسوور کورە دەسوسەرم عەلێ ڕوکانە ئادە نیکەیەکم بۆ بکە نیکە چیە وەڵا پیاوی بابت پیاوە محەممەد محەممەد ئەو نامێ بە قوڕێم ئی بۆکە تووڕەکە هۆزان تووڕێکە هۆزان ئەگە ئی بۆ تۆ بلێ ئی بۆکە ئێ ايه ده يا صاحبي لعلك قلة ودلة لما مش عم يتعرف عليك انت بتتكلم مصري ليه؟ عادل امام احنا كمان بنعرف نتكلم مصري. أيوة والله. حبيبي. ايه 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 ده ايه ده ايه ده يا لهوي. تعرف شيء عراقي ليش طق طق؟ لا بخدي از خودی خودی از نزد تو چود بیش برا کرا بچه مالات عیبه اما نه جانا گلک کرتا ها. کاتو بیشم من چه بیشم هوزان تو تشتكي بسوراني بیشم من از بادین داغم يلا دارم با تشتكي با سوراني با بیجی واجي بادین داغم يلا مالته او تدزت انا قشت بي بيج متى تو بسوراني باغفه واز بادني بيج متى كرمانجي برسفت الدم. سۆرانی تەرجمەی بادنی کۆبان لۆگەلا ئەو سکایەت کردم. اذا انا بتناقي تێدەگەم بۆ تێناگەم وەڵام زۆر تێدەگەم. مي مي ماما مومو. والله والله مملي مملي نايدم بتو هرون ده لا نادم يا منى نادم خلاص كاك عمل بخير بين لايك لايف اللي بالمكان زور سوبر سيسي برستان بروكن هوزان ساسبك ماريان رابع صغار دي اي لا هوركاني بابين سلاو لو خوايا وافرم سلاو لو زامك بعدين يخسبك هو كردم ما مستا بالله يركب والله نازم o zaman iyi gün değil mi? Şey ama Ali Amen ya أوانا سکایەتی نییە با بدرم. مملي مماني مملي خو انا بوزان شكو السلام عليك والله لا يقدر برلو سبونرم وعد بس نادر بندي خانة قال طارم يا خو بخير بدر بخاندو سلاو سلاو بخير بي سلاو يوسف سلاو كسوما ورك وزان لويش رانا وستي فيديو بوست دكا اره والله يلا زمان اشتغلوا لايك يا لايك ما بادینی پۆست کردم بۆ تەماشا ديتم ديتم بيك نصت لايك ها ويبخو ها ويبخو ويبخو لە بێزمێ. باخلاقي ئەوە قاوەیە. نا، عەڵە لا. نا، خۆ ناکەم. زۆر نییە. ئای. ئەوە شەی لێمە، ئەوە سلاو دل برامي فايب نيري برام ها لێوە سەبەب دێمە. اما يستا بتمو كاشكوبي كاشكوبي ده كمان ئا، زۆر نییە. زمان دي بودا سچ خيوان دي هاي اوتوري خودي كاكا الريباس سلاح سلامتنا لك ساڵم زێڵە جەمعە بکە ڤیدیۆ. یەک پارچە یەک. ئەمن خۆ خۆلەشی بۆ نیمە. داريان جنة لايف من هاشتاج كليب بكري عقوي السرطان هذا كما قاعد يبي ايبو لها لبزو تا وليري سلام لك او يوتيوبر برزانه زما شوش لايك كمان شيء لصخوان عندك انا والله بيك بيك زي نيواكل ها لا لا مقصد عم بيك بيك دزرات ششاني هو زان دوی بزاره شو برد. گەرمە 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 گەرمە. والله شكو شكو قلت لايف بكو انكو خولي من حياتهم لايف بوم ها لا قزاز لا لا مدا لا نا هذا كذا نعطيني هو زين حساب شو اخر كيف كم سلام اذا كان ده لا يبقى انا كيف اخوك كاكا او شكو سلا وش تايبات اللي ذكا ريباس صلاح سلاو ديدار بخير انفايتي بني ربرام دل ساتو تسع لايك بجين وعليك السلام كواش كولا بردمه. ئەوە تۆ شێستاکەن بێ دەبینە. باشە بە چاوان. شکۆ ئیبۆ نەمگۆ ئێستا وەزان بێ بەخۆ بە عەلاگەوە دێ. نامزانی مامە دەستم بەری کرد و بابە دەست بە چی کەوت و دانەر کوردۆ کوی باشی هەلا هەلا ئەحمد سڵاو لە ئیوە بکە دوای دوای هایدم نا کاک سۆما وەرک کە تو بانجوی کە برینە فەس هەوایەکی لەوەی بکە. برام بە دەنجێکی گەورە بخوێنەوە تۆ کەری محەممەد محەممەد تۆ کەری بەڕێزی ئەوە ئادمین نیە ئەڵێ ئادمین لۆ چێ بە قوربان ئامانجی چیە لەم live ە لەم live ە ئامانجم ئەوەیە شکۆ بە خەڵک بناسێنم باشە دانا تە نەگەیشتم ئەحمد ئادمین لۆ چێ بە قوربان ئارە وەختی نییە دڵی دیدا جوان سەلام دەکەم دوای کاکە لە چ کافتریایەکن گۆڵدن کوی باشی شکاکی جەماعەت شیرمۆزی بخواتەوە تایگەر مەکسی چی شیرمۆز ڕقم یەک تایگەر ڕقم دوو ڕقم یەک شیرمۆز ڕقم دوو تایگەر بەخۆتم شاکەزان چیان زیاترە هەمووی تایگەرە ڕێبی لە لایڤ ڕێبی لە تایگەری بخواتەوە زمان تخيل يكت اها لا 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 شيطان بلعب اي كيف بكينج سور من هنا وندي درم سوكرش فقيرة زار لو غزنيا فقيرة بزوجي من زيدون فران دقري ها کاک سۆمان 69 لە سەدەکەم ڕقم دوو تاگەر زۆر بوو نەخێ بلاک دەیجان تا تا ڕقمی ڕاگرم با بەسە شکۆ بۆ live ناکاتەوە شکۆ نەخۆش کەتیە دیداری ساڵ لە بۆ کاشکوپی live دەکەمەوە قەرەبارغە کوا لاقی بۆ ئەوە تەلاقی بۆ هۆزانی بۆ هۆزان وی بۆ نیگا نیگا نیگایەکم لۆ بکەن زەمادەوە ئەوەی دەکەن حیساباتی دەکەن بزان بە چەندی دەدە ئەوەش تایگەرەکەی مەلاوە زانی مامە نوکی ئێستا دەڕۆینەوە جەرگم. شکاکی بڕۆ سەر live ئەو comment ی ڕێبازی بخوێنەوە خێرا بزانە فکرە چکووە خێرا خێرا سعات دە کاش کوپە وەمزای سارە عەف کاش کوپە سعات چەند کاش کوپە کازۆ بابا کازۆ تاقی دەکا تۆزێک live ەکەی بگەڕێنەوە سەری نەک live چاتەکە بزان ڕێباز دەڵێ ئی بۆ نوکی دەڵێ های نوکی I miss you نوکی. کازۆ ئاگای لە وەزعی دەرێ دوو ڕۆژ دی کازۆ هیچ ئەو ڕۆژ ساڵ عەبدە دەرێ دوو ڕۆژ دی سعادەی شوێتە یەک وڵا جەماع درەنگ دەچمەوە سعات یەک کاش کوپە What the fuck؟ سڵاو محمود جان بەخێر بێ هۆزان محمود شێرزادە لایڤە محمود شێرزاد نعم الشيزات ايوه شنو كيف دي بس هذا خم نبي ئەوە ئەمە بە عزرەتی وی ڕۆژێک لایڤ دەکاتەوە لا لا عندنا مشكلات مية بس صار صدق انا ان شاء الله ئەوە زەمان خۆمان بە ئەرجونی بەناوبانگ دەکەین دەی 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 گەنجۆ ئەو نێرگەلێ ئەمە ناکێشم ئەگەوان دەیکێشن ئەدە ڕاهەگرەوە روح قلت له مدري كان قالوا له بالضبط دخلنا سوق شمياء ودردا لەکە ڕۆمەنەوەە وڵا ڕێ بە سوازی فکرە ئی بۆ فکریان دایمێ دەێ هەمووتان پێکەوە خڕبنەوە بڕۆن بە هۆزان پارێ بدە والله فكرة شو باشا والله فكرة سقط والله وازن بارم لك خمنينا قاپمان هەیە بشوی حیاتم دريو راسك ئەوەی بکەم بەر بەمە دەکەیەوە. مەغزەنیشمان هەیە هۆزان جا والله کەڕا یەک شەو لە فاسلین کرد نەخێر یەک شەو لەگەرم نڤار بەخێر بێی. قوربانتم دیدار گیان بەس ئەزیزەوە دەست پە مەکە عیبە چۆ جەماع لایک لایڤەکە بکەن لوتی مەدەن قەینا جارێ هۆزان چ تێ لە بۆ مۆت زەعیزەکە؟ هەموو پیاوە. هەموو هاکیان. یونس ئەوە چییە یونس دەرنجون بە من عیب ناکەی ئەوە لە واز ناهات. عیب ناکەی دوای لە دەکەم دوای ڕۆمانەوە نامنێ بە قوربان هەندرێن بەخێر بێ هیلال گیان بەخێر بێ باشە بە قوربان سەلامیان لێ بکە وعليكم السلام ورحمة الله وبركاته یونس لاز دەکەم دوای سیڤان خۆشتر بووە گەلێرە بای ئەوە لەوێ چ دەکەی وەڵا دانیشتم لەخۆم سڵاو invite ی بنێرە برام دڵ invite بنێرە برا ڕابەر سەعات چەنەوە یەک کاش کوپا ڕۆ حازر بم کاک سۆما وەرگ ئاقر بە برام دوای من دەیخۆم ناوم بێنە گادەی هازرام خۆر سەعات دە زۆر زۆر چاکە زەماوە live لە تیک تۆکی حالیان ئێستا لینکی دادەنێم زەما لە تیک تۆکی add م کەن ئەرە ناوی تیک تۆکم چێ ئی بۆ من ئەرێ بزان لە description ناوی تیک تۆکم مێ زەماعەت زەما بزانن description ئەوەی تێدایە ناوی چییە تیک تۆک ئی بۆ کا مۆبایلتم دە تیک تۆکی خۆم بینمەوە تخوا تیک تۆکەوە وەڵا برام چ یەک sniper وان نەبوون بەخۆمان security مان لەسەر دانەنا وستا. زەمان ڕاوەستم با بیبینمەوە دای بەقوە دوو. ئەوە کا تیک تۆکی من لۆ نابینمەوە ئەوە نا نا نا. چ نادە ڕاوە ئەوە دەدیتمەوە زەمان ها ئەوە کو comment ی بکەم بە خۆم. کاکە کازۆ زیزۆ تیکتۆکم دانن کاکە با جەماعەت ئادێ بکەن کوردۆ dot YT کوردۆ dot YT. چەند view هۆزان؟ ئێ چەند view ە؟ 80 لێرە. لە تیکتۆکی؟ لە تیکتۆکی؟ تخوا؟ زەمان هاتم کە لە تیکتۆکی کوردۆ dot YT. ان شاء الله فيديو دادنين منیش بێم گۆڵدن کافێ لای ماڵ نانادرێن عیبە قسە مەکە زۆری لە ئیبۆی بدە کو دڵم دێ. زەما ئەلبەتە مە ڤیدیۆیەکی ئەم دەزانم چ دەکەن ئەمن دەزانم چ دەکەن لەو ڤیدیۆی پێتان برم دوای لە live ی پێتان بڵم دوای لە live ی live بە live ی دەرێ بالێ ئیبۆکە ئیبۆکە زەماعەت هەمووتان یەکە لەک نەخۆی screen ێ چ بکە کای بۆ خۆت جوان کە screen بڕوە بژی تەواو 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 نا live نەکردەوە کەیفی گەمە admin hide می کرد ڕێباز لۆ hide ی کردی هەڵۆ بەخێر بێ ڕێباز spam مەکە با hide نەکە ئی بۆ دیدار سەلام لێ دەکا ڕاوە با تەسویر کەم ئەوە دیدار سەلام دەکە دەی دیدار لەو خۆ بڕۆ screen کە record کە ئەوەی کامل تەرتیبات کە کوردەوە هاتم وا هیلال دێ هیلال دێ ئی بۆ هیلال هات وەرە هیلال وەرە شێخ کارە دوای دایدەنێم بە قوربان لە تیکتۆکی خۆم دایدەنێم لەوانەیە ڕێباز time out بێ hide نەبی بە قوربان بێم نانە عیبە مێن وش دڵی دیدار گوێن دەما لایک live ەکەی بکەن دوایەکە لوچ دادەنێم لوچ بنێرن ئەوە دایم وایە لێگەڕێ سکۆمایە لەکن گۆ ئا سکۆمایە ئەوەتە سکۆ ئەو هیلالە هیلال دەرێ سکۆمایە ئەی لە وەورەکانی با بێن وەڵا هیچم نەکرد بۆ کورد ئێ ئاقر بە ئێستا ئاقر بە بۆ ئەکاونتەی ئاقر بە برام لە کوێ لە کافتریایمە ئەڵە نێگەرە خواردن و بە دانەر با دەزانی ئاگەی لێتە لەسەر live یە ئی بۆ داوەت دەکەن دەرێ بێتن comment ی بکە بێتە live ی دەرێ comment ی بکە دەمادەوە بۆ خۆی دێتە live ی ئۆزانی بۆ نێگەرەکەشن نا کورد لۆ نایە یوتیوبی من لۆ نایە بابا کوردۆ بی 12 ئێ گوتم دەی چێژی گوتت نا دەرێچکە بینەوە کاکە ئەی ئەی یونس یونس جواب نادەم یونس مستەر شکاکی ئەوەی ئەوێ ڕۆژێ ئەمنی ها بەس ما بوو بمکوژی. هذا راهو السميري بوستي باقو يعني. أنا بشرف جماعة غراوة هرش شباب نازم كروي. The first reaction though. السميري بوستي لقالي. جماعة كتر بما كتر. كراديا ما مستر الروتات ولا ما كلاي لسه دايم. هاي مامشكو. هلا هلا تشون. ها ئەوە حەزیەتە دەیم باز دەکا. شي خوێن مژەوە ڕێشک و دوایە لەو خۆتان. يلا وەرم زانە چی هات مامۆستا؟ هذا يجلس له What the fuck؟ بدأت والله هلا جماعة تحملي نكد والله وريان. ئەوەش live جەماعەت. انا قاعد مشان تسكر يمكن ايوه دەرێ ئیدت live خۆشە. PUBG لاگ ئای ئایدت PUBG سەرەی بەکەنج PUBG دەکات کابرێ follow م کەن کوردۆ YT کوردەوە کار ئەتۆی بگرە ئەتۆی بگرە ئەم ژۆی دەگرم. ئەو مۆبایل زۆر گەرم ڕادێ کورد چون مۆبایل جەماعەت ئەوە ناوی تیکتۆکی منە بڕۆن فۆلۆمان کەن ئەوەش مامە شکۆ. جەماعەت وەزعتان کوا کوردە شتێکم بۆ شکۆ ئی بۆ دروست کردیا بۆ تۆش دروست کەم نا لە ڕێبازم لۆ لۆم دروست ناکە لۆ لۆ تەرەسان دروست دەکەی چم ناتیان پێیە بە شەرەف ڕێبازی قسەت پێدرم ئەوەندەی ئەم گەمن لە گەم لەگە تو کوردیا کوردە و شکۆ گەمان لەگە تو کوردیا بەڕاستی وەبرێ بەس درۆی مەکە نازم لۆ جەماعە یعنی زۆر سەیرا من ئەوەندە پشتگیری خەرچی دەکەم ئەوەندە ڕێز لە عالەمی دەکەم عالەم کەجۆ تو نەفەرەکە ئیهمال کرد کەجی تڕۆت کرد ئەو خەرک ڕێز دەگری نازم لۆ دنیاگە وای لاتیە بەڕاستی کاک وەزان توڕەیە جەماعەت. ئارە وەڵا ئەوە ڕێباز بووم قینە بازار ئێ گورم ڕێباز تو ڕێباز بی 12 بی لێ بی ڕێباز وەرە بەس پێم برێ کوردە بە ئاڵوگۆڕ بکەین سارک بەخێر بێنەوە. هاتینەوە هاتینەوە هاتینەوە. بەخێر بێنەوە. چەند نەفەرە؟ 67 بە 71. هێشتا ئیم زیاترە. دانیشە وەڵای لۆ بکتە دانیشە. سێ قۆڵ. جەماعەت ئیبۆ لەختەی دەگری لەختە. بێ بۆ چاردەکی subscribe بۆ لە کاتی لەختە گرتن. ئەوە ڕاقیە. لوچیش ناکە کاکە ئەو زەم. نانا لوچیش ناکە. لوچی بنێنە جەماعەت. لوچی چی کاکە لوچی. دای دەبرێ شکۆی چاوی ماز دەکەم کاکە مستەر شکۆی چاو ماز دەکەم. بەرە چاویشی ماز دەکەمەوە. ئەو شکۆ دەرێ سڵاو ڕێزم لێ. شکۆ تو ئارکە دۆ مکرێ هیچ گەمەی ئارش ناگەی. وەڵا ئەمن دایم دەکەم لەگەڵ شکۆی بەس تو نایەی. وەڵای وەنیە. وەڵا ناکەین. یەک شەڕ بوو یەک شەڕ. ئەرە وەڵا. جەماعە دەزاناگە لە بوو. داینەسور بە داینەسوری دەرگۆ بالێ. بیکەم مەرعەلە یعنی دیبنم بەرز. بەرە کاکە تو زوو فێر نابی نا وەڵای چ لێ بکەم زوو فێر نابم. کوردۆ چم چم والله فێر ئەمە کو فێر بوومە. ئەیلۆ ئەیلۆ ئەم فێر بوومە. ئەگەر دووسکەم خواردنی خۆم هەموو شتەکان دەکەم. ئەو هەموو شتەکە ئەی چ بەس بەس نازانم کو ئاژەڵی ماڵی دەکەی. تەیمی پێ دەن تەیم دەی بەت خوترمەی لێیان دەی. خوا بە قورعان وەڵا خوترمەیە. ئێ دوای دەکەین ئینشاڵڵا. دوای دەیکەین. بەزۆ شۆ ناو شۆ کاش کوپمەیە. شکۆ نێگەلێکەش نانا عیبە عیبە. ئادم کردی تیکتۆک بژی دەست خۆش. کورە کوردە تو خۆت بوژی 100 point پێ دونە 93 point ی منە بەفشە. قەشمەر. سەدرم 100 point کاک هۆزن کا ئەوە لە کامە دووس مامە کوردۆ یحیە مەلا یحۆ یحۆ دوکی شکۆ گەلە قشتە. والله ئەم جارە دادگەمە لێکرد. مامە ئەوە مەتینی وەیە ئەو یحیە. والله ئەی بۆ لا نەخشتۆ گرست هۆزان مێردە جوانەکە چی؟ لانە جەوەرە بە قوربان. ئەرەوە بەکو ئەوەی کوردۆ ئەم ڕاستە حەزم جێ منەرمە بێ ئەخلاق. کوردۆ ئەمن ئەم ڕێز لە کچان دەگرم منەرم نیمە. فەرقی هەیە. بەقلی کوردی مە بەقلی من ئەمە پێشەوە شتانە نییە ئەمە کاتمان لەو بڕۆ تیکتۆک live کۆ ناتوانم بە قوربان دەبی لە سەر 1000 ناوی چییە؟ لە سەر 1000 follower ی بی. بابت ناسکۆلەیە. لۆ یەخسەت پێ برێم. ڕید ڕید جی دی کێ کورە دڵی منی قوربانتم ئەرەوەڵا کاکە خۆمە مۆزوعی مۆزوعەکان سڵاو سەرۆک بەخێر بێی. سڵاوێکی تایبەت لە شکۆی بۆ بزری live ناکەیەوە کاکە شکۆ مەشغولە ئەو ماوەی ئینشاڵڵا بە زووکان لایک دەکات live دەکات و بڵێم شکۆ زۆر بە میسی دەچی live ەکەی مەژستا باسی ئەم مۆزوعەش دەکەین خۆمان دڵی سەرۆک جوان ناو بێنە لە زیزۆ زیزۆ ماڵی شکۆ لە کوێ لەکن ماڵی مێ کاک ئەوە عەزەکی بەحس چ مەسەلەک لۆ کوردی مەر باشن بە قوربان هۆزانیش باشە ئەمە لەو مۆزوعە چ قسەمان پێیە هەموو شتێکمان بەڵگەیە هەموو شتێک بەڵگەیە لەلایەن کاک هۆزان هیچ شتێک بەبێ بەڵگە بوونی نییە قسەی ناکەین بەتەحەداوەش هەر نەفەرێک بێ با نەرم وەکت کە ئەوەکە بە خۆتان هەموو بینەر دەزانن زەما live ەکەی بڕۆن share کەن بیگەنە سەر 100 view بیگەنە سەر 200 لایکی تان بینم challenge ی هۆزانی دەکەین ئەو لەوەی challenge ی هۆزانی دەکەن یاڵا یاڵا جەماعەت بڕۆن share کەن بیگەنە سەر 200 لایکی تان بینم دەی هۆزان ئادی فەیسبوک وەرگرە والله یەکینە ئادەمەکە بە قورعان نازم چانەوە قوربانکم ئەزیزی مامۆستا زۆرم لێدا لۆڵێ دوی دارو کرد لۆڵی دڵی منم جار تەلەفۆن لۆم دەکا قوربانتم لۆڵی جار ئەوە بینەرە ماشەڵڵا یعنی نازم چ پێ بڵێم بی یەک لە بینەرە هەر سەرسەختەکانی بە لۆڵی دڵ و گوڵ وەڵا دەیخورێ وەڵای کاکە جەویشە لۆ والله سواری عینەجی بوو لۆ چیش ناکەن الحمدلله نەمگۆ سواری بوو نەمگۆ زەما عینەک چی لێت بێ قەپاغ ماوە کالە سێداشمەکە ئیمارتە کوای بۆ؟ ڕێکلام بەچەندە ڕێکلام دەکرم بازای ناری دەست بدە کاکە هەزار دیناری عێراقی بلیمەر ئەوە ڕێکلام لە کوردی بازار باشە لە هەزار ڕا دەست بدەکە نەک بازاری یوزەرگە دڵی منی. هۆزانە چۆ live ی کردیتەوە لە تیکتۆکی بۆ چان لەگە هۆزانەکە یاڵا challenge دەی view بفڕێن بۆ تۆشم دروست کرد با توڕە بێت چ لۆی دروست کردی ڕێبەس مالی بۆ بەلاقتە ڕسمی دەگری ئاڵەقەی بۆ زەما دەو جرکانی تازە کڕی هەمووتان بنووسن هاشتاگ پیرۆزە هاشتاگ پیرۆزە لۆ ئیبۆی جەماعەت ناوی فەیس ئی بۆ پیرۆزە لۆ دەنێرن کاکە لۆ تاخمە نوێی بەس عیب ناڵای بەعزقنی و شانە مەکە عیب ئی بۆ هەموو دەرێن پیرۆزە و تاخمە نوێت ئی بۆ کاکە پیرۆز بای لێ دەکەن لۆ تاخمە نوێت الله اكبر پەبجیە تخوا ناوم بێنا زانە FBI سوات کلان ئەو ناوەی کا لۆم لە نەکردە ڕێباز ئەمە شتا نازان بەخۆی سڵاو هاوڕێیان فانە خۆشەویستەکانم ئەوەی لەکن کردەیە بێ subscribe بکە ناوی کەناڵت ئەرجون گۆران ناوی کەناڵی ئەرجون گۆرانە زەمان لەمە دۆ live ی فۆرتنایت دەکاتەوە pro player نییە بەڵام دەبی بچن pro ی کەن ئەوێ ڕۆژە شەش کێڵم کرد بەس برادەرەکانم بە خۆیان هاتن خۆیان بە کوشتم دا. لەگەڵ کوردەی چوینە live ی بەسەرای بێت subscribe م بکەن ڤیدیۆ خۆش دەبێت ئینشاڵڵا. ئەرجون گۆران کاک دقە خوا چەند fan م لێرەیە هاشتاگ ئەرجونی بکە سوپاس. زەمان هاشتاگ ئەرجون بزانین چەندێ چەند کردم لای دەم عملمان دەم دەکرام پێنج سی بوو. برم نەچۆ سەری لای ناس زۆر حاولم دا خۆم زۆر تاقی کرد زانی چۆن ڕۆژ بۆم بەیلی بوو دڵی من دڵی منی کەبابەکەت عادی من ئەرجون هەموو هاشتاگ ئەرجون ڕۆیشتیە کورە کاکەس نم ئەی بتان خۆم فانە خۆشەویستەکان وەڵا ڕێزتان کاکە دە هاشتا کوردێک بڕوا عیبە برێ سڵاو ڕێزمە لە کاکە ئارۆ دەی هاشتا کوردێک دەی عیبە دڵی منە کەیفم بە خۆت چاو جوان قوربانتم دەی ئەڵێ پێ ئەڵێ پۆستم لای وەرە live ی لەگەرم fan ت زۆر دەکەم بڵەکان بژی بژی شێرە کوڕان بژی خوێن مژەکان چاو جوان قوربانتم دوایە دێمە سناپی بژی دانەر بژی ڕەند بژی ئەنەس بژی زانا بژی دیدار بژی زیزۆ بژی یوسف بژی بەهمەن لەمە دوو لایک مایە بۆ 200 لایکی ڕەتان بینم بژی زەکۆ دی ئەی گەیمەر کورە چیرم بە ئەبوو ئەژدادت قاحپەی عیز لا بڕۆ دەی سوق ڕسوا تو بژی دەوان بژی کاک سۆما ئی بۆ live ەکاتەوە ئەو شۆ لەوانەیە بیکاتەوە بەڵێ داتوو لێرکانە بڕۆ شێری کە live ەکەی دەی بزانین چەند کەس دێت سابیر سابیر بەرە یەک دقە ئەوە بزانە وەدەزان لەگەڵ قسە دەکەی بە شەڕەفم سەری ناو live ەکە وەڵا سابیر لەو شتێک بژی کوردش میوزیک چاو جوان کەی پێگەمە زۆ مندارە چ حیزە لە دەرە دەژی لێرەش نازی نازی دەژی بەتەم لێرە دەژی بەس مندارە حیزە فەیزانە دەرە سڵاو لە شکۆ بکە سڵاو لەسەر هەردوو چاوانی ئەی گیان سڵاوەکانی بەسەر شکۆ چەند بەلەزەتە follow م کە وەزە دەتکەمەوە هۆڵە لە تیتۆ چ follow م کە follow ت دەکەمەوە معم شێرزە live ی وەڵا معم شێرزە live یارا live ەکان پێ پیشان دەین live ناو live کرا live ناو live ی زەمان What the fuck بە live ەکان ماچێتری کرد دڵی منەوە زەنگیان دەبرێ ڵەکی بۆ ناوم بینە ناوینان بەس عیبە زەمان زەمان کاکەم live ەکەی دادەخم دەی بڕۆن کاکە درەنگە کا زەمان هەمووتان وەرنەکەنە خۆم لە یوتیوبی کوردۆبی 12 هەمووتان وەرن یاڵا باشە کوردۆبی 12. دەی بای من دەڕۆم خۆت لەگەڵ. بنووسن هۆست بای خۆزان بیتۆ دەستی هەم لایەکتان خۆشی خۆتان لەگەڵ هەنگاوم بینەری خۆ من دەنووسن هۆست. تا سێ ڤیو 18 نیو فۆلۆ وەڵا بژی 18 زیاد کرد بەس بە ڕێکلامە چووین بەخۆی چاویتی 52 کەی فۆلۆوەر وەڵا بژیت برا ڤیدیۆ لێ بڵاو ناکەم و ڤیدیۆ ئاگام لێ ئاگام لێ هۆست تیک تۆک هۆزن دەفەرمەوەی خۆ من نووسیان هۆست هۆزن باشە بۆ season pass ناکڕی بە قوربان PUBG کا دەکەم ساوی هاتە live ی ساوی بڕۆ لە Discord شێرکە ئیڤۆ live دەکاتەوە لەوانەیە بڕۆ بەخێر بێ کازۆ 071 add کرد کورە دڵ دڵ بەی بڕۆ سلام دەکات record ما ئێ کردی کردی لۆ کردی هۆزان فەیسەڵ بژی زانا شکۆ پڕۆی هۆست هۆزان کوردە follow م کە کازۆ 07 هۆست تیک تۆک ڕێباز کەنی ئی من هات ئەو بە هۆزانی دەڵێم عەقڵم لەوە نییە سەرنە خێت و تازە ڕێکلام بۆی کردووە تیتی تازە بینم دانا يلا جماعة يا سبزان جماعتي ديسكوردي تشيرين جەماعەتی دیسکۆرد يلا دەی يلا زۆرم خۆش دەوێت و قوربانتم دیدار شکاکی جەماعەتی دیسکۆرد هاتن نیشان یان نات جەماعەت ئەوە لە دیسکۆرد هاتێ بنووسی دیسکۆرد دیوار مەبوو وەردەیەرە کاکە لایک کەن و subscribe و شتیوا کەن و ئیتر ها 211 تەلەفۆن 211 کۆڕە چ بکەین بۆ بکەین دوو پارکۆر دەڵێ های دێم دەم ئینشاڵڵا سلاو لە هۆزانیش بکە بە درەنگ نییە هۆزان سلاو لە دانەر بکە سڵاو لە کاکە دانەر gamer دانەر کەرکوچیان دانەر اعتیادیە فەیس دانەر کاکە فەیس دانەر سڵاو ڕێزم لێ یۆخوازم لە clan ەکەی فەیس وای وەربگیرەوە چ فەیس سوای فەیس وای وەربگیرەوە چ فەیس وای ڤیدیۆ چیە کورە زۆن وارەش فەیس وایم دیت گەوادە چی دەکرد فەیس وای ولۆ بەخۆدە بەدەستی دەوێت وەنیە نا نا من ئەمن لە یوتیوب خۆی ڕێباز کەین لۆ من دروست کرد ئەو کاتی پێ دەرم لۆ ئاه نارم کورە برام هۆزان هۆزان هۆزانە نەبی دیار گیان سڵاو لە خۆت ناوی کافترێ ناوی کافترێ گۆڵدن سڵاو بکە لە ڕۆزان هۆزان ڕەوش سەلام دەکا سڵاو لە کاکە ڕەوش یاخوای بە ڕەوش بی کرۆن حەمە هەمان شێوە هۆزان زۆر جوانی بەڕیش سابیر خۆت لوس مەکە عەیبە چێ نووسیەوە سابیر مندار لوسەکە ساویر بێکراو نەبی سڵاو ڕێزمان لێ کوردۆ بەس بێت بە تو دێوێری کەس پێت ناوێری هەل ها جەماعەت ناو live شەش کەسدا هەر شەش شەش چی تامەدر قۆنی ئەو ساب ئەمە ئەو ڤێرتزەی ناوی سەفوانە مندارە چ لوس و خۆشە مەرحەلەیەکی مەحەدیە مەرحەلەیەکی مەحەدیە بۆ هەمووتان هەمووتان بنووسن قی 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 قازی ئەو سارە لە مەحەدیشە کولێژنا لە مەحەدی ئەرە قوندەرە سپارە ئەوە گایتم گوتم بە قەرد تووڕە بۆ دەری لە پارەکەم ئێستا دەوێت عیب قسانە مەکە کوردۆ قسانە جەماعەت هەمووتان قی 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 صفا فقيرة صفا فقيرة لو تسمش انا فقير بقول پارەی گانێکی دامێ پارەم نەدایتێ قسانە مەکە کوردۆ حیب حیب آه، بابا بینتەوە قسانە نا لايف ناوڵاوی وە دەکەم نا زوانە مندارە حیز لو لو تسبو ولا تصير وەڵی لەو گوڕ حیزە درۆی مەکە بە قورعان ئەو ئیوە هیچ بووە صعبة لەگەری نا سەبەب لەگەری نییە بەس بە حیزە درۆی مەکە بە قورعان سەبەب لەگەری نییە هیچ نەبووە بەس حیزە هاتە هاتە دیسکۆردی ئەوە لیبۆ ئەحای دیسکۆردی کوردش بۆی قی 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 لەوەیە کورا عڕێستەیە بژی کوردش بۆی چاومانە نادەستەنسی وەڵا قی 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 دانای تۆ لە بۆ سەفوانی لە بۆ سەفە مەزەی ئێ بەس لە لاوەند هەیە لاوەند لاوان ڕێز سڵاومان ئێوە بەرهەمی نوێ چییە؟ بابێ شەوێ بێ دوی ئێوە بەرهەمی نوێ چییە؟ تو پارکۆر بەرەنانە گۆرانی نوێ دەڵێم گۆرانی دەی گۆرانی بۆ عزمان لە ئارە وەڵا نارێم لایڤم دەشمە لە دانێ پێکەم ئێستا دەمەوە دیارە نامێرە بر جەماعەت چاورێنێک لە سەرما کرد. ئەو تەبرەز لەک ناچشم ئەوەی ناچ مامە کوردۆ بە ئیبۆ بڵێ هۆزان سلاوی هەیە ئێ باشە ئەم بە ئیبۆ بڵێم هۆزان سلاوی هەیە ئێستا کە هۆزان سلاوی سڵاو هەیە کاکە سڵاو ڕێزمان هەیە مم. مم. زەما live داخنەوە بەس ئەوە نییە. دەنگە کورد بان ئارە زەما دێ قسەی عیز بکەین وافیز bye. زەما دەمە خۆمان لێرە بەبێ live وانە قسەی عیز دەکەن و سوعبەت دەکەن و کەیف خۆمان زۆر تەبیعیە برادەری. بەس ئەمە نابێ ئەو شتانە پیشانی خەرچی بدەین. ئا چونکە نابی جوان نییە ناو live ی نابی. بەس ناو live ی القطعی قاتبەتە نابی نهائي نهائي کوردو نهائي ئێ نابی بە هیچ منەوە. باسە کوردو پرسیار پرسیارێک لێ دەکەم دەی. بزانم زیرە چی دەی یوتیوبەری عەقرە یا شادەیە وەڵا گووە. مەزەیە جوابم دایەوە. عەقرە یا شادەیە نەخێر داناییە خۆی نێشت ئەوە یەک لە جوابەکانی تەرک کردبوو کەچی ناوە ناو مەوزوعی. یوتیوبەری عەقرە یا شادەیە ئێ داناییە نەتزانی عەقرە. داناییە داناییە یوتیوبەری عەقرە یا شادەیە داناییە. ئادمینەکان هەمووتان لینکی کازۆی دابنن کازۆ بە خۆش یوتیوبەری چییە؟ ئەوە شکۆ کازۆ بە خۆش لینکی خۆ دابنێ لینکی کازۆی یاڵا دەی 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 ئەم live دادەخەم هەمووتان بڕۆنەکەن کازۆی subscribe و لایک و تەرتیبات کامل یاڵا دەی شادەیە. یاڵا دەی لینکی کازۆی لینکی کازۆی دەی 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 بە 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 جەماعەت پەیامێک بی ئا کوردۆ جەماعەت پەیامێک بی ئا کوردۆ سەلانی زۆر منداری تێدابی زۆر گەورەی تێدابی زۆر کەسی تێدابی بەخۆم زانم دوژمنم ناوبان گۆشتانی کوردو باشم ئاگام لێیە ئاگام لێیە هەر نەفەرێک بیەوێ ببتە یوتیوبەرێک سەرکەوتوو ئامۆژگاری دەکەم تەمشای ڤیدیۆ هەم یوتیوبەرە کوردەکان بکە تەمشا بزانە ئەوانە چ بڵاو دەکەنەوە خاصم تایبەتی کە من ئەوانەی کورە فەقیر جێ بلێ بزانس دەکەم چ دەرێ تەمشا دەکا ئەو خەرکە چ بڵاو دەکاتەوە یان نا ئەتوو فکرکەوە شتێک بکە ئەوانە نەیان کردبی شتێکی جیاواز بکە هەر شتێک بی مشکلە نییە شتێک ئێستا تەمشا گەمەی فۆرنایت گەمەکی جیاواز و جیاواز لە هەموو گەمەکان وەیە نە یعنی خەرکەش زۆر لە خۆی کردەوە هەتا ئێستا گەمەک نەهاتوو مەسە تاقەکە لێ بگرە بێڵی بکە هەموو گەمەکان وەچە شەڕی عەسکەری و کۆڵ ئۆف دیوتی و تاقەکرد لە یەکتری بوو ئەو گەمە زۆر جیاواز و بڵ کرد یعنی بڵت دەکرد بەسە دەکەی و بڵی دەکەی و کورە گەمەش زۆر خۆشە خەرکەش زۆر معجبی فۆرنایت بوو فترەش زۆر ئێستاش بینەرشی باشەیە لۆیان گۆشەکەتان بنێ یوتیوب شتێک بکەن نەکراوی پێشتر شتێکی جیاواز بی هەر شتێک بی مشکلە نییە بیکەن بە شتی قۆڕ و عیز وانە نەبی لەگە کۆمەڵگا و دابنێ نەبچن نالی بدزن نەبچن لیمۆ بخۆن لیمۆ و سانزی ئەو شتانە مەکەن شت جیاواز کەن جیاواز خەر کەس نەیکردبی با کوالێتێکی بەرز بە سەوتێکی باش بە شتێکی جواش جوان پێشکەش کەن مۆنتاژ جوان لە ڤیدیۆکانتان بکەن وەڵڵاهی سەر بکەون ئەو ئامۆژگاری من بیلۆن گوت زەمان زۆر سپاسی مامۆزان دەکەن کە وەکو یوتیوبەرێکی سەرکەوتووی گەلەکەمان وەڵاهی تۆزێ یوتیوبەر نیم، ئامۆژگاری بەخوا من کردین نەسلیم، ئەمە- ئەوە ئەگەر قسەی ئەمە کرد لە خۆ ئەو قسە دەکە شتانەی ئاگای لە خۆ نیە ئەو ئەم چ دەکەم شتانەی من دەکەم هەموو زۆر زۆر خزمەتم سپاسی گوێیە. مامۆزان دەکەین زۆر سپاسی وەڵاهی هەموو لایەکتان دەکەین هەموو هەموو بە بە عەمەلی سەلماندەوە یان نەکرد. تەواو بەڵگە هەموو شتەکە زۆر سپاسی هەموو لایەکتان دەکەین زۆر سپاس بۆ لایکەکانتان دیسان زۆر سپاس بۆ کاکە هۆزان و لۆ کاکە ئیبۆ ئەرجون و کاکە شکۆی بەرز و بەڕێز تا live ی شەو لە کاشکوپ خواتان لەگەڵ هەمووتان بڕۆنە لای کاکە کازۆ لینکی کازۆ دابنێ admin bye. نا نا bye.